سوپاس بۆ خوا ئێمە وەکو ڕەوەندی کوردی من لێرە خاوەنی عایلەیەکی خۆمانم لێرە هەموو عایلەکەم لێرەن جیاوازتر لە زگوردەکان لێرە پەیوەندی عایلەی ئێمە پەیوەندیەکی زۆر باشە زۆر تونگ و تۆڵە سپاس بۆخوا شیرازەمان زۆر باشە سپاس بۆخوا وتوانم بڵێم متەدەینین لەخوا بەزیابێ ئەو هینەمان پاراستووە وەکو خۆمان وتەمەناکەم شەڵا خوای گەورە زیاتر یارمەتیمان بات هۆکاری نەمانی شیرازە نەمانی ئەو ئەو شیرازەیە کە لە ئایلەکانە نەماوە لێرە بەڕاستی ئەگەڕێتەوە یەکەم بۆ بۆ هۆی ئەوەی کە بەڕاستی متدەین نین لە ڕووی دینەوە تۆزێ دوورن دوور کەوتونەتەوە لە دین بۆیە بەڕاستی دین زۆر پێویستە لێرە دیانەت زۆر پێویستە لێرە پێویستە زۆر بە باشی دەسی پێوە بگری زۆر بە باشی ئاگات لێ بێ بۆ ئەوەی ئەو شیرازەیە تێک نەچێت بەداخەوە زۆر لە کوردان لێرە لێرە لە تاراوگە ئەم شیرازەیان تێک چووە سەبەبەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بەڕاستی وەک وتم ڕوو لە دین نین ئەمەی سەبەبی یەک سەبەبی دوو بەڕاستی ئەگەڕێتەوە بۆ مەسلەی حرام و حەڵاڵ ئەم ئەم مەسلەیە بەڕاستی لێرە زۆر زەرورە قسەی لەسەر بکرێ حرام لێرە زۆر زۆرە ئەتوانی بڵین بە تایبەتی ئیشی حرام پارەی حرام ئەمە بەڕاستی تەسیری زۆری هەیە لەسەر مەسلەی جیابوونەوە و هەڵوەشاندنی شیرازە لە لە بەینی عایلەکانا، بۆیە بەڕاستی پێویستە زۆر ئاگامان لە خۆمان بێت کە ئەو شیرازەیە تێک نەچێ، ئەویش بە هۆیەوەی کە پێویستە زیاتر ڕوو لە حەڵاڵ بکەین باشترە نەک لە حەرام، چونکە بەڕاستی دوو شت لای خوای گەورە زۆر ناجایزە زۆر خراپە حەرام لەگەڵ زینا ئەم دوو شتە لێرە زۆر زۆرە بۆیە هیوادارم ئینشەڵا داوا ئەکەم لە کوردانی تاراوگە بەڕاستی ڕوو لە حەڵاڵ بکەن ڕوو لە لە حەرام نەکەن و ڕوو لە لە زینا و لە شتی خراپ نەکەن بەڕاستی نەتیجەکەی ئەبێتە هۆی هەڵوەشاننی عایلە. سوپاس بۆ خوا ئێمە خاوەنی مزگەوتێکی خۆمانین لێرە وەکو ڕەوەندی کوردی جومعەی تیا ئەکرێ و ڕەمەزانانیش تەراویحی لێ ئەکرێت ئەوەی مەجالی هەبێ ئەچێ بۆ تەراویح زۆر زۆرمان پێ خۆشە و لە ڕەمەزانیشا لێرە زیاتر وەک وتم کاتەکە درێژە بەڵام تەسیرمان لێ ناکا بەڵام فێنکتر و خۆشترە سپاس بۆ خوا تەسیرێکی وامان لێ ناکات ئەتوانین بە باشی ڕۆژەکە بەسەر بەرین.